حیوانی گەورە بۆ حو نەفرەشێت یعنی واتەبن نەماڵەیەک ح قربانی بکەن بری حو قوربانی ئەەکەوێت یا ئەتوانن بە حەو نەفر هەر یەکە پشکەک مانگایەک حیوانێکی گەورە بکەن و بار حەوتەکەی بیکەە قوربانی کە ئەمیشە فرەرموودی پێغەمە و بۆ چوونی زانایانی لەسرە وهروها ئەتانی ئەو حیوانە گەورە هەندێکی قوربانی بێت و هەندێکی شی حوت بێت. دیار حیوانی پچووک وەکو و مەڕ و بزن تەنها بۆ یەک نەفرەر دەشێت بەڵام ڕئیسی عاعیلەیەک ئەتوانێ مەڕێک یا بزنێک لە بای خۆی و لەباتی هەموو خانەوا دەکە سەر ببرێت. ئەو حیوانەی کە ئەکرێ بە قوربانی کە زیاتر ئەوە جەنابی کاک دکتۆر ئاماژەی پێەکە من تەنها ئەوەندە ئاماژە پێەکەم پێغم رسل الله و عليهکی ووس لەم فەرموویەتی چوار جۆر حیوانی بۆ قوربانی نااشێن یەکەم حیوانێک کە شەل بێت بە تەواوی دووهم حیوانێک کە نەخۆش بێ نەخۆشیەکەی دەرکەوت بێ سێ هەم حیوانێک کە گەڕۆڵ بێ و حیوانێکی شککەل ڕوو لااز بێ و گۆشتەکەی جێگەی سوود نەبێت بۆیە ئەو حیوانەی کە ئەکرێ بە قوربانی ئەبێ حیوانێکی پاک و سااخڵەمە و جوان بێت دیارە کاتی قوربانی کاتەکەی زۆر کەمە تەنها چوار ڕۆژە لە نوێژی جەژن کە نوێژی جەژن دەستی پێکرد لە نوێژی جەژنەوە دوای نوێژی جەژن قوربانی دەست پێەکە کە ڕۆژی جەژن و سێهمم ڕۆژی جەژننواتە لە و چوار ڕۆژەیە ئیتر ئەتوانی لە شەوابیکەی ئەتوانی لە ڕۆژا بیکەی پێشنی و ڕۆ ئەیکە عەسر ئەیکە هەر کاتێگەیکەی لە ڕوی شەر ئەوە ڕێگەی پێدراوە کمەڵە پرسیارێک هەیە حەزەکەم ئاماژە بە و پرسیارانە بکەم. یەکەم گۆشتی قوربانی چیل لێ بکرێت. بە ننسەت گۆشتی قوربانیەوە قوربانیە کەی واجب نەبێ نەزر نەبێ لە فەرمو دەکەی پێغم مەراسل الله عليهه ووسلم ئەفەرمی ئەتوانی بیکەی بەسێ بەشەوە، بەشێکی هەڵگری بۆ خۆت، یعنی ئەگەس سیکییرۆ بێ دهکییلۆی هەڵگری بۆ خۆت دهکییلی بنێری بۆ فەقیر وهژار و دەست کورتەکان، بەشێکیشی پیاڵیتەوە بینێری بۆ دۆستانی خۆت دەوڵە منند بێه بێ لە هەر شوێنێکە خۆت حەزل لێبێت. ئایا نەقلی قوربانی گواستنەوەی گۆشتی قوربانی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر دروستتە بەشێک لە زانایان فەرمووییانە، ئەمە تۆ لێرەوە لە سلمانانی ئەینێری بۆ بەکجۆ ئەینێری بۆ پیرەمەگرون ئەینێری بۆ عربەت ئەو پێی نااوترێ نەقلڵ. نقلی قوربانی ئەوەیە گەشتێتە مساافەی قسر،ه کیلومتر لێرەوە بینێری بۆ هەولێر. لێرەوە بینێری بۆ پنجێن لێرەوە بینێری بۆ کرکک ئەین نێری بۆ شارەکانی دەوروبەرری و نزی کرد 20 ک و سی کرن ئەمە پینااوترێ نقل نقلل ئەوەیە کە لە ئاستی مساافەی قسررا بێت. پرسیارێکی تر ئەکرێت دەربارەی ئەوە ئایا ئێمە ئەتوانین قوربانی بۆ مردوو بکەین. بەشێک لە زانایان فەرمووییانە مردوووویەک کە وەسیەتی نەکردبێ ناتانی ڕاستە و خۆ قربانی بۆ بکەی سەری ب بۆۆخۆت و ئەو بەشدارکە لە خێرەکەی بەڵامعالمێکی گەورە هەر لە مەسەبی ئیمامی شارعە، حەسەنی عببادی فرموویەتی قوربانیش جۆرێکە لە سەدەق چۆن سەدەق بۆ مردووەگا مردوووش باوەسیەتی نەکردبێ هەر ئەتوانی قوربانی بۆ بکەی وحەنەفیەکان و مالکیەکان و حەمبەریەکان، فرمویانه درسته قربانی له باتي مردو با وسيتي شينه کوي ايا درسته له قربانيه انسان وكيل بګري yana اما همو زنانيان فقه اسلامي فرمويتي ويجوز توكيل مسلم بالذبح بو هر يك له پياو افرد اتواني کس يك بګري به بيت وكيليته بو او حيوانه كت بو فقره حيوان کتب وسلبره وحیوان کیش تبو دابشکات امش حدیث مان ہے پیغمبر صلی اللہ علیہ وسلم اوصى لبدستی خو کومل وشتری هنا صد وشتربو شست وسو ستری بدستی خو صبری بق یک حزتی علی کتب وکیرو حزتی علی لوچلی پیغمبر و صلی اللہ علیہ وسلم صلبری بنسبت او وکالت او اندے فرمی او یک ئەو کەسە هەڵ ئەستێ کەسێک کە جێگەی سیقە و متمانەی بێ بی کابا وەکیلی خۆی بۆ ئەم قوربانیە و ئەو کەسش ئەفەرمێ ئەهلیەتی وەکیلی تیاێت یعنی واتە ئاەکو شخصێک بێت یا وەکو موؤسسەیەک بێت ئێستا وەکو چۆن ئەم دەستگای ڕبییتەی مرۆیی ساڵانە کۆمەڵێ قوربانی ئەک ئەبێتە وەکیلی خەڵک ئەمە لە ڕووی شعیەوە هیچ یشکارێکی نیە. مادام سوپاس بخوا رابییتی مرۆیی ڕێخراوێکی خێرخوازی مرۆیی جێگەی سیقە و متمانەی مسلڵمانانە زیاتر لە سی و پێ سالە لە کوردستان و دەروی کوردستانە ئیشی کردووە لە ڕوی شەرعیەوە دروستە هیچ ئیشکارێکی نییە هەر موسڵمانێک کە بیوێ. لە ڕێگەی ڕاببییتەی خێرخوازیەوەڕبییتەی مرۆییەوە قوربانیەکەی بۆ بکە ئەوش ئەبێ بەسێ بەشەوە ئەیک بەوەکی لە حیوانەکەت بۆ ئەکڕێ دوایی لە بەشی دوهما سەری ئەبێ لە بەشی سێ هەما تەوزیعی ئەک بە شێوی کە خۆت ئە دەوێ من شخصی خۆم ساڵی پار خۆیش و خێزانم قربانیمان کرد هاین لێرە لە رابیتە هەم بۆ خۆشم و هەم بۆ خێزانم ئەمان کرد بەوەگیر بۆ ئەوەی حیوانمان بۆ بکەن بە قوربانی بۆیە لەو ڕوەوە بەنسد وەکارتەوە هیچ ئیشکارێکی تیانیە و دەڕوی شەرعەیەەوە شتێکی جایز و دروستتە ئەوەیشی کەماوە بیڵێم بەنسەت زۆر جار قسەیەگەکرێ ئایا قوربانی کردن خێری زیاتر یا سەدەق جادر ام قصه اكره والله بي بفقير باشتريه اوا هي كرهك جزيني بو فقيره اما شواني شريعه اسلام اما جمهور الفقهاء وبو النص جمهور الفقهاء من الحنفيه والمالكيه والشافعيه والحنابلة على ان الاضحيه افضل من الصدقه بقيمتها او اكثر من قيمتها افرمي همو جماوري زانه متفقن يعني متفق النسل اوي كقرباني كردن لا صدقه خير زياتر حتى باتو بشي بقيمة كيشي بكي يا زياد لقيمة كيشي شي مرق باي سي ورقه تو شوار ورقه پنج ورقه شي بكي بخير خير قرباني لو دقيقه يا زياتر يك چون كه پیغمبر صلى الله عليه وسلم فرميتي ما عمل ادمي عملا يوم النحر احب الى الله من اهراق الدم خوش خۆشەویستترین کارێک پسەنترین کارێک کە لە ڕۆژی جەژنا مرۆڤی ئماندار بیکە ئەوەیە کە حایوانی بکەی ئاژەڵێ بکەی بە قربانی. ئەمە خاڵێک کە حەزم کرد ئاماژەی پێ بکەم کۆتا خاڵ کەویستتم ئاماژەی پێ بکەم ئەمەیە زۆر جار ئەم پرسیارە ئەکرێ و شوبە ئەخرێتە دڵی خەڵکەوە دەربارەی کردننی نینۆک و مولێکردنەوە ئاەک و ئەو کەسەی کە قربانی ئەک ئەبێ ئەم دە ڕۆژە، مو لە خۆی نکاتەوە نینۆک نکاتەوە یاننا. ئەمە زانایان لەو بارەوە جیاوازیان هەیەمالارکیەکان لە قوی مەشوریان و شارفیعیەکان فەرمویانە هەر کەسێک ویستی قوربانی بکە لە دەڕۆژی سەرەتایی مانگی زیلحجەوە سنەتە نمو نەینۆک لە خۆی نەکاتەوە ئەمە سونەتە یعنی واتە ئەگەر کردت خێردەگا ئەگەر نیشت کرد گوناهد ناگا. ب دوای ئەوە. حنفي كان مالكي كان دوان لمذهب كان في قول الى انه يباح ولا يكره اخذ شعره او ان فرميانا حلال اتواني مشلخوت كيتوا نينوكي كيتو هيج اشكار كي نيو حجره تاثيرك لسر خدي قربانك ناكات تنهى حنبلي كان لقولك فرميانا حرام لو دروجيا ك مو لە خۆدکەیتەوە یانی نۆک لە خۆتکەیتەوە ف كلیل ئەحوال ئەوەیە چاگوایە ئینسان ئەگەر بۆی کرا ئەو دەڕۆژە خودداری بکە سروورییشی نەتاشیێمو لە خۆی نەکاتەوە نی نۆک نەکات ئەگەر کردیشی هیچ جۆرە تەأسییرێک لەسەر خودی قوربانیەکە دروست نابێ.